تەلەفۆنەکەم ئەڵێم مامۆستا برمە هەیە؟ دەڵێ هەیە وەرە. مامە زێن برمەی دروست کە تو. ئەگەر دەتەوێ لەر دروست دەکەم. بگاتە سەر و 40,000 لایکی، سەر و 40,000 لایک ڕێ یەک برمەی دەرەجەیەکمان لێ دروست کە بەدەست خۆ. وعد ئەگەر ئەو ڤیدیۆیە گەیشتە سەر و 40,000 لایک ئەمن ڤیدیۆی دروستکردنی برمە دەکەم بە ڤلۆگیشەوە دەستمە لای هۆزانی برمەکەی دەدەمێ و دەی بخوا و بە ڤلۆگەوە. وەڵام برمەی بە بەسکینجی. سلاو ڕام بەخێر من بە ڤیدیۆکی تر لە چاناڵەکەم لە چاناڵی مەبەسکین هاتینەوە لاتان بە ڤیدیۆیەکی نوێ ڤیدیۆ ریاکشنەکەین. ئەزام هەستان لە ریاکشن و می ئاکشن و شتانەیە، هەستان لە گەیم و مەیم نیە، دەزام تاکیدم لۆیە گوت با ریاکشن بکەم. ئەم جارە لەگەڵ شاتمە سێکن 1 2 3. سڵاو چۆنن؟ سڵاوی خۆی گەڕتان لە هاوڕێیانی خۆشەویست. ئەو جارە لەگەڵ مەبەسکین بۆ یەکەم جار کاردان و ڕێکشن لە ڤیدیۆشی تێق تۆق دەکەین، بزانین ڤیدیۆکە چۆن هەڵدەسەنجێنن و چۆن کاردانەوە چی لۆ دەکەین لەگەڵ مەبەست هەلامە. یەڵا. وەڵا بن نازدا بە دوومان کەتیە. ڕاستە پێش بە بچینە ڤیدیۆکی چەند لایک بۆ ڤیدیۆی بێت؟ ئەو لایکە زۆر میمە. 25. پێنج چی؟ لایک. 5 لایک؟ مەقسەدم 25,000 لایک. یاڵە جەماعەت، کەمە؟ 25 ملیۆن لایک. ستێلەی 25 یعنی کەناڵەکە سوک کرد. تێدەگەی؟ یعنی تێبگە. بەڵێن بێت ئەو ڤیدیۆیەی مەبەستی بگاتە سەر و 40,000 لایکی، 40,000 لایکی پارتی دووەمی دەکەین. 40,000 لایک. وعد. بەڵێ، 40,000. وعد. وعد، وعدی پیاوان. بەڵێن بێت بگاتە 40,000 پارتی دووەم بە فول، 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 فول مووی، یعنی بە فول جوڵە، یعنی بە فول ریاکشن، یعنی بە فول کاردانەوە. 40,000 لایک. یاڵە جەماعەت. ئێلا مەلیکانی. تر هەزار لایک. یاڵە. جیجی. لە بۆ ڤیدیۆی بێتن ئێوەش بەڵێنی خۆتان بەنە سەر دێ. چاوەڕێتانم بزانم چی دەکەن. جیجی. ئەرێ مە بەس پرسیارە گەیشتە 3000 دزلایکێت وە نییە؟ ئەو بەتما بوو ڤیدیۆ بکەم کاردانەوەی بکەم لەو 3000، یعنی ڤیدیۆ بکەم منافەسەت بکەم لەو 3000، بەڵام گەیشتی پێویستی نەکرد. یەڵا. ئێ لۆ قەینا بیکە. بڕۆ ناو ڤیدیۆیەکە، ئەی برا. بێ ناکرێ. ئەوە دارین ترۆکێ زۆر خۆشە. بسم الله، ئەو چ بوو؟ ئەو چییە برانەوە؟ ئەو منداڵێک تەماشاکە دێ چ بی؟ والله بە قورعان ما بخۆم لێرە ترسام. ئەی هاوار لە عەقڵ، ئەی هاوار، ئەی هاوار. بچی؟ جان. باوکە، کورە لای دا، کورە لای دا. کورە لای دا. ئەدڵە سەرە دە. ئەگەر ئەو دڵە یارم بێ نامهەوێ داکو بابم. لەم کارە زەرەر کرد، بەس گەوادی بۆ ماوە، بەس گەوادی بۆ ماوە. بینم چوو، بیرت کە. الله. واو، اللهم، ئەو شەفەقە. ئەی، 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 ئەی. ئەگەر دوو تفیانە نەکەی، هیچ ناکەی. بە شەرەفم بابت بزنەکی بەخێو بکرد بە زۆر زۆر پیاوانەتر بوو دەچوو. ئەنا لێ دۆشتە جارە قومە ماستە قومە شیرە شیرە دەخوارد، بەس وەڵا ئیستیفادەی لە تو ناکاتن بەخوای. حەمزە حەیاتە. پیاوە، ئەگەر نەزانم کوڕی مەردە، لە ژیان مەرحەبای هەر ناکەم. ئەوە ئەمن مش مەبەستی دەکەم. یعنی ڕۆحی تێ- سپاس، سپاس بۆ ڕێزەی نان، کاکە زان. باوەڕ، باوەڕ. یا الله، ئەوە چییە؟ ئەمنیش کاویشتنە گەورە کردم. ببورن جەماعەت، بڕێ. بۆ کەی ژاروشکەی نایە بە قورعان؟ ئەو لوشکانە چی بوو، هۆزە؟ لەسەر یەک بەسەر یەک. بۆ چی بۆ چی بۆ؟ سێ جار. ئەمە چی چی بەسەر نەگەیشت؟ دارە توم خوارە بەخوای گوم کردن، یا؟ خۆ بەسەر. ڕاست، ڕاست، ڕاست. مەبەست؟ ئەو نێرێ ئەمەیە ئەو قسەی دەکاوە. وەڵی نازانم. بەس دەچیەوە؟ ها؟ دڵێک. دەچوومە خوا کورە، وەڵا قسانە گەلە عەیبە بە قورعان. یعنی کورد وەهای لێ هات مێگانیان ئەو قسانە لە پێش سەر کامرە و پێش سەر عالەمی بکەن. ئەوە زان شتێک هیچ نەدیتیە، کورە زان شتی خراپتر هەیە لەوەی. ئەی هاوار، ئەی قوربەتە، ئەبێ ئەی سڵاو لە عەقڵ. کورە دەبی ئێستا من لە مێیەکان بترسێنی. باش دەگەی. بە قورعان ڕاستە. دەسوڕاوە. سایەرەک حەز زەختی دێکە، هەر نەڕۆی، نەڕۆی. هاتە تەنیشتی گوتیە چنەوە حەیوانەچی؟ گوتی مەیمون. خوا پێ بکە. یەک دەقە. قورعان هیچ پێکەنی نارۆ، چ بووە؟ کاک دەقەیەک جارێکی دووبارە دەکەمەوە. کاک دووبارە دەکەمەوە؟ داشی لە فلکەی دەسوڕاوە. سایەرەک حەز زەختی دێکە، هەر نەڕۆی، نەڕۆی. هاتە تەنیشتی گوتیە چنەوە حەیوانەچی؟ گوتی مەیمون. خوا پێ بکە. ئەوە نەبوو؟ ئەڵای جەبە قۆت بە خۆزام دکتەکە هیچ نە بەس بە قۆتنا بەس ئەو کوڕە ئەو کوڕی دەناسم لەناو تیکتۆک. کوڕەشی زیرەکیشە لێرە ڕێز. لە ڤیدیۆکان زیاتر خۆی یاسای مندارە ناکات، زۆر قشتە دەکە. منافسە من دەکا. الله خمارە. پێغەمبەر کوێرایی دایە هەسم لە دەمێ هەڵڵم شەق. ئەڵێ مامە ڤاندەم. نوکتەی الله مامە ڤاندەم. يلا مناڵی ئەبێت یەکیان ناوی چەنەبازە بێ، یەکیان ناوی تەربێتە بێ. 6 ساڵ و کاتی داخلکردنیان هەبێت، داخلکردن بۆ مەکتەب. کاتێ ئەچێ بۆ لای ئەو مەکتەبی کە لە ماڵە نزیکە، چەنەبازەکە لەگەڵ خۆیان بات و تەربێت لە ماڵەوە بەجێڵێ. یەکیان ناوی وتمان چەنەبازە مناڵەکانی، یەکیان ناوی تەربێتە. کە مدیرەکە بینە وڵات و مەداخلی کەم وڵە نایم مناڵەکە و چییە؟ ئەڵێ چەنەباز. ئەوی مدیرەکە شێتە بێ، باشم شنە بۆچی پێڵە چەنەباز؟ نازانێ نایم مناڵەکەی چەنەبازە، پێڵە چەنەباز. ئەڵێ ناو چڵە چەنەباز. ئەڵێ ژنەکە تۆزی تەربێتێ بێ. ئەڵێ ئۆ وڵای تەربێتم بەجێ هێشتووە لە ماڵەوە، تەربێتی چمەی بەزە ماڵەوە. ئێشتەکە ڕاستەکە، مناڵەکە ناوی چەنەباز، ناوی تەربێتە. بەس کابرای مدیر نازانێ کە ئەڵێ چەنەباز، وازانە لەگەڵ ئەوێ تێڵە چەنەباز. تەربێتیش مێ لە ماڵەوە بەجێ هێشتووە. بکەنە مە بزن ناکەن یاتی مەر والله. ڕاستە ئەو کابرا لە جاتم پێدەکەنی ڕاهاتم شا. کێرم بە خۆش و دایکتان باشە لە دایکتان بم. زین ناشین يا جماعات، يعني لە دنیا ناشی شتەکە ببینم ئەوەیە کە کچ جنێو وەڵی لینە زۆ زۆ ناشی کچ بە شەرم جوانە، کچ بە بێدەنجی جوانە، ینی بە حەیان بە حرمەت و بە جوانی و بە ناشی و بە عاقلی و بە شیرینی بە نەرمی بە ناشی. ئەوها ئەوهایە. يلا. إيه والله حقيقة. بزانم کێ ڕێک دایکێ بم. إذا جماعة بە تا زۆرمان دیدەم دەبێت تۆ تیدانم. سوێن بەخوا بزانم کێ بێت لە دینی دەرکەم. ئەکو مارۆنە. شەقم بر لێرەوە ترسام چی بوو؟ نا بۆ مناڵی ساف و جوان و نازەنین و نازدار. یاڵە جەماعە بە هاشتاگەوە. خەڵک لە ماڵەوە دوو ژنی هەیە، بەڵام من هەتا ئێستا یەک دانێشم نییە، گیریشم خواردووە بە دەست کێرمەوە. ئەمە مەزۆ برادەر دەی تەمەنی چەند بینازم بە گەورە لێ دەبەرچاو. ئەڵێ کرێخانی لە لامە و قەرز. لۆ بە تەمای کچێ بێوە؟ چەند تەمەنی بەڕایتی؟ 48 50. What؟ ها برۆ مندار دیارە. ئەتو دەری بەچەندێتی؟ ئەتو دەری بەچەندێتی؟ ئەتو دەری بەچەندێتی؟ والله والله برێونا. زەبعات بەچەند دەستی لە کۆمێنتی بڕیار دەن کاکە، والله نازم. ئەو برا بەڕێزام دەرێم 30 ساڵ. 30 ساڵ ئەم دەڵێم 45 ساڵ. ئەوە پێخۆش ئەوە. ئادەم بۆ دەرێن زەمعات لە کۆمێنتی. یاڵا لە کۆمێنتی ئەو دەقەی دانێن 6:40 چەندە لای خۆتان؟ هەرکە سۆڵی خۆی با بنووسین. ئافەرم. خریکە بەتانەکە کونتەیەکە ئاوا بەرز بۆتەوە. ئەکو مارۆنە. ڕۆشن خان ئەڵێم ڕۆشن خان چۆنی، کەچی ئەو بە من ئەڵێ ئەی تۆ چۆنی براکەم. کورە بابە گیان برا بگێ و بێ خزمەکاری ئەمە بە. برا چییە لە تۆش و براش بم. برا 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 بەس لە پێ کراوە. سەرخۆشی چی خوا تێو هەڵدا؟ استغفر الله. سەرخۆشی چی سەرخۆشی چی آخر تۆ باسی چیەکەی؟ گەورەترین مشکلەی خوشکە بەڕێزە ئەوەیە کە خەڵک قسەی پێ دەڵێ لە تۆڕی کۆمەڵایەتی زوو هەردەسی نابی زوو هەرچی ئەوە نەفرێک ئەگەر هیچ زڕیشی لە عالەمی نەبیشکەتەوە شتەکە هەیە هەر یعنی دەبی نەفرێک دوان هەبی قسەت پێ برن، نابی هەڵسی، نابی زەخل لە خۆت بکەی، یعنی نابی دەفعبی و یعنی دەرپەڕی بە جدی جەماعەت، نابی نابی خراپ نابی دەرپەڕی، یعنی ڕقەکانت بخۆ حسابێن بەسیتە. خەر قسەت پێ چی بە قسەت پێ بە قسەی دەبی بەر بە قورئان نەدرێ بدینە ڕسمە لەگە دەگری بە قورئان ویان نەمەبەست. لای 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 والله وين كاكا اي والله وين اخوي والله كلاب جماعة بە قورئان ناسیە. عزيزي اذا اشتشي يعني اشتشي اول شيء يعني لبو خلق كبزاني بس دفع دبي خالي لاوازي چییە؟ ڕەبا ڕەخنە دەفع دەبی ئیتر دایمە ڕەخنە لێ دەگرن دایمە. بالضبط. بوویە یوتیوبەر، بوویە کەسەکی دیار لە کۆمەڵگا، قەت بە قسەی خەڵکی مەڕوخێ، بە قسەی خەڵکی دڵتون نەبیچکە و خەڵکە بڕواتان هەبی، یعنی بەعزەکەیە هەر لە خۆڕە دێ بدڕوخێنی. حساب نابی لەو شتانە بکەی، دەبی دڵ گەورەبی، خوا بە گەورەی خۆیم کەسێک لێ ڕازی نییە. جیجی. بڕۆ. Let's go. بڕێ بەهینم. ئێستا من بەیانیان هەڵەستم لە خەو ئەمان سەعات 2:30 3 خواردن حازرەکەن لە ماڵەوە من بە تەنیا مەچم بۆ لای ئەوان نانە خۆم و جیرانین تەلەفونەکەم ئەڵێم مامۆستا برمە هەیە دەڵێ هەیە وەرە سەعات 11 چم برمە و چا بەیەکەوە دانیشین قسەی خۆشەکەین یەنە ژوورەوە ماڵەوە من هەلا هەلا پێشە بخەو. ئەوە برمە ئەوەیە ئەوی ناسم ناو سۆر دەکرێتەوە نییە ئی خڕدە ئەوە دەکرێت بۆچی با ئەوی پاقلاوی دەژی ئەو دروست دەکرێت با نانی پاقلاوی نیە برمە گۆشت و شتوا تێ دەکرێت برمی ڕاستی دەڵێ نیە برمی ڕاستی. تاکە ئاوازدانەرە لە هەرمی کوردستان بە جدی زۆر کەسەی گاڵتە دەگەدرێ ئاوازدا و شکاکە مامساڵ کەوت زاهیر ئاوازدانەرەکە گۆرانی بێژ عربەکان عدوەلی خەلیز دێن لەکنەوی ئاوازدا دەنێن کابرا خەبیرە خەبیرە یعنی زانیاری و معلوماتێکی زۆری هەیە. کابرا تانی جوانترین ئاواز لۆ دانێ لەسەر گۆرانیەکی. ئەزە نا بەجدی ئاوازی خۆش. مخصصە. بژی مامۆستا هەڵکەوت سڵاو ڕێزم لۆ هەیە لێرەوە. ئەدی. خۆمەش سڵاوێکی بۆ ئەنێرین. ئاوەژێک لە هونەرمەند و قوتابیانی مامۆستا هەڵکەوت زاهیر سەرکەوتوو بن. خەڵک دەوامەکە دادا. ئەم برمەی مامۆستا بەناوبانگە. کاکە. ئەرێ ڕا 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 ڕاگرە مەبەست لە ڤیدیۆ خۆشم ئاماژەم پێکردەوە توانایە پێشتر هەر ڕەخنەی لەو گۆرانی بێژ لەوانە نەدەگرت قسەی پێ دەگوتن ئێستاش بەخۆی شتە ناو مەوزوعەکەیە. ئەو کوڕە ئەو کوڕێک بوو لەوانەی کە ڕەخنەی لە کەناڵەکان دەگرت باسی ئاگاتان لێ جەماعەت پارە دەکرد. پارە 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 ئاخ پارە چەند زاڵم و بێدین و خوانە ناسی پارە چ لە پیاوی دەکەی توانێتە دوێنێ پێ قسەی بۆ کەناڵە نەگوت ئێستاش بەخۆی شتە ناو کەناڵ. وابزانم ئەو قسانەشیان لەوێ بوو بەناوبانگ بیت و بێتە ناو ئەو جا من نەتوانم ئێستاش خۆش بێ ها بۆ نییە ئەمن عیبی نییە کوڕەتی فەقیرە عیبی نییە. ئیشی جوان هەیە بەس ئیتنا ڕاستیەکەش ڕاستیەکە ڕاستی باسی ڕاستیەکەی ئەوە پارە بەشەر دەگۆڕێ. لەمە دوا کە بچم بۆ برماڵم لە برمەکەی مامۆستام دەنێ وتی برازانم برمەی مامۆستام زۆر ماما زين برمەی دروست کە تو. ئەگەر دەتەوێ لەر دروست دەکەم. جەماعەت هاشتاگ مەبەست برمەمان لە دروست کە جەماعەت دەبی مەبەست ڤیدیۆش دروست کە لۆ برمەی بە خۆشتیوانێ تەواو هەمووتان لە کۆمێنت بنووسن هاشتاگ مەبەست برمە جەماعەت هەمووتان بنووسن هاشتاگ مەبەست برمە برێ بنووسن مەبەست دەبی ڤیدیۆکمان لۆ بکە برمەمان لۆ دروست ئەزا ئەزای چی بەخوای ئاوە چاڵنجە ئەوە چاڵنجم دایە. بەس سەرچە ئەمیش دەڵێم لە ناو ڤیدیۆکەی برمەکتان لۆ دروست دەکەم ئەمەش دەڵێم تایبەت بە هۆزانی چکە ئەرێ وەڵا لۆ من وعد بی. جەماعەت هاشتاگ مەبەست برمەی دروست کە هاشتاگ مە بە برمەی دروست کە عەقڵم نییە لە کۆمێنت یاڵا. جەماعەت هەمووتان بنووسن تا ڕاستە هەمووتان بنووسن کاکە ئەو ڤیدیۆ وعد بی مەبەست بگاتە سەر و 40,000 لایکی سەر و 40,000 لایک ڕێک یەک برمەی درێژێکمان لۆ دروست کە بەدەستی خۆت ئاسانە دروستکردنە گۆشت ئەوەی تێکراو دەکەی و سۆر دەکەی نافڕنی باشە دەرم تابەت هۆزان هۆزان لەی نەخۆی حساب نییە. بەخوای لی دەخۆم وعد وعدی پیاوان لێشی بخۆم تاوە دێمە کن مارتانە دێمە بازار لال زێشی بی دارشین بە ڤلۆگ گۆش دێم دەر ئەو برمەکەم دروست کرد و دەی هاشتاگ برمە جەماعەت تا لایکن و هاشتاگ بەمە یاڵا یاڵا بڕۆ. ئەو چییە؟ ئەو چییە بسم الله. سڵاو لە بەرنامەی تیک تۆک. ئەو چییە؟ ترازە بینێت سری ئەوە کەس سری ئەوە کە ئەو مۆنتاژە سێکە تینوسی هەم خەڵک شتی لەسەر دەنووسی لەم شایکە جدی نۆ کۆمێنت نۆ کۆمێنت کە دەبینی چ لەنە بەرهەمێکم هەبووە لای تۆ ئەوە بە پشت تیڤی و دوای وەرە بۆلام تاقی بە گۆرانی بێ ناچۆن بەجێ شتێکی لێ دەکەی. مامۆستا. لە ڕێ سەقز و بانە دایدەنم چایی خانە لە ڕێ سەقز و بانە دایدەنم چایی خانە. وەڵا گەر ڤیدیۆکە دەنگی ئێستا نەبێ زانی چی لێ دێ؟ ئاها لێ دێ. بەس چیتە پێش مبەردی گۆرانیەکە دەرێ. والله والله من چایەکی بۆ دێنم پانکە سروتە پانکەش پانکەش زۆر سریعە ڕاگە ڕاگە ئا پانکەش لە پشتەوە پێ کرد پانکەش زۆر زۆر سریعە من بەزایم تەرکیزم کردە سە زیاتر سە پانکەی دەزانی ئەگەر لێیە تەرکیز پانکەی زۆر زۆر سریعە ئەرێ والله تەرکیز زۆر پاکە بەخوای والله لەسەر پانکەی بەخوای ئەوەنە حەیای پێ نەماوە جا ئافرەت خوا نەخواست بێ حەیا بوو وەڵام مەلام زۆر خۆش دەوێ. حەیاتر ناشیرینتر خوا خەڵقی نەکردووە پەنا بەخوای گەورە میهرەبان. تەکەنی پچکاوی لێ نایە بەخوا یەک پچکاوی لێ نایە بەخوا بەخوا ڕێزی ئێمە لامە سەر بە جدی. گەر من جوانم خوا جوانم کردووە بەس ئەبێ ڕێزەوەشیشم جوان بێت ئەخلاقیشم جوان بێت. سڵاو ئەگەیەنم بە هەموویان. بەڵام هەموویان خوشکمن هەموویان برامن ئەوەی کە عاشقی من بوون و خۆشیانم هاتووە بەڵام من نسبەت بە هیچ کام لەوان وا نیم. هەمووتان ئاڕ جەماعەت هەمووتان ڕەفت. ئاڕ ئاڵ سلکت ئاڵی کرد. سلکت. باشە ڕا ڕا مەبەست ڕاگرەوە ئەوە دەرێ قورئان قورئانی چ کاکە قورئانە ئەو دەروێشە بەداخە وەڵی ئەوە زۆر جار ئەوە ئەو لەفزە خەڵک لە زیاتر لە قورئان دەرن قورئان یانی غەڵەتێکی زۆر زۆرە ئەو کچانی عاشقی بوون ئاڕ کەفی تەڵەک لێکت ئاڵی کرانی ئەو های کرد بۆ هەموو کچە ئادی کورە کورە کە زەمن کار زەلامە زەلامە هەموو چینە ئەوروپا لە خۆتان دانیشن بە تکەی خۆتان ڕازی بن ئەوەندەش نابی وەخۆیان بە بێتە بەرم نوێن نوێتان دەمینێنەوە دوایە ها تا هەفتای کورت و کەم بووە بەخۆی ئاگاتان لە خۆتان بی. نازان زۆر مەکەین تر خۆتان زان سەرێن. برام ئەوە ساحب شەریکەی تیکتۆکی تەلەفۆن لۆم لۆ شار گۆتی وەرنە پارچ سامی گۆتی هەدیەم لۆ داناینە هەدیە گۆتی ئەنگۆ ئەوە تیکتۆکتان ئاوەدان کردەوە ئەمە ساعتی زێڕە و مۆبایلی ئێکس و زیوە و شتانەیە شتە بە نرخەکان شاخ و هەدیەکان بینە بزان چیان لۆمە دانایە کاکە. کاکە جەماعەت خەڵات ئەوە لۆمان فەقێیەوە. ئەو مۆرە لۆمان ئەو سپیە لۆیەتی خۆشناویە. ئەو چ خۆی سپیە؟ ئەو نارنجیاش ئەوە لە بۆ ئەمیر کینجە ئەمیر کینج ئەو سۆرەش چ خۆم سۆرە. ئەمیر کینج ئەوە ئەوە مەبەست پێڕنگوێ ئەمیرە. وەڵا نایناسم. بابا گوتی ئەمیر کینگ وڵا تەواو بەشەکە لە کینج لە کینگەکەم بەخوای. تا یعنی ئەوەی کینگی پێڕی منە تازە توێژ بوو. ڕاستی ئەوانەی خزمەتی تیکتۆکیان کردبی ئەوانیان دەدەنێ چەند سارە عالم عردی وەردەگری سارە وەردەگریتن. عالم خەڵاتی دوو وەردەگری لە شوێنی مەبەست. ئەوەش با لەبیر نەکەین دوو دەستە کلێنکسیش لۆ داناین. باشە کلێنکسەکان مەستەر بۆ تا هیچ دەکەین و دوای. وەفاداری وەڵای خۆش بەس قسەی ئەوانەش بە خۆتە زانی ئەگەر لێک دێوە فریانێکەوە زانی چییە نازانم تێناگەم ئەلق لە تیکتۆکی دەدەن و خۆشیان تیکتۆکە من تێناگەم مەبەست ئەوە فەلسفەی فەلسفەکی زۆر قوڵ دەردەبڕن ئەوانە یعنی نازم چۆن چۆن نازانم جەماعەت من زانی چییە من ناتوانم قسەیە بکەم لەسەر ئەوانە بەس بەڕای خۆتان ئەوە ئێوە چۆن دەیبینن ئەوانە های بۆ نمونە پەیامێکیان پێ ئیشێک دەکەن چ دەکەن ینی نازانم خۆی مە بەسەندە پەیام هەیە دەبی بە ناڕاستەوخۆ بیگەینێ بەرامبەرەکەت طبعا ئەو شتە هەیە ئەنجام دەک پەیامی ناڕاستەوخۆی زۆر زۆر قوڵە اینجا بەڕای ئێوە ئەو وایە هەوە یان نا لە کۆمێنت پێمان بڵێن يلا با دوبارە وەڵای نییە خۆشتری زەمان زەمان مام عەولاوی بوو باشە الله خۆش بێت طبعا. هاوڕێم بێوە هەمووتان دڵی منن خۆشەویستن. تکا لەسەر ئەوەی لەسەر غازی ئەوش زۆر ناخۆشە ها. فەقێ پیرەمێردەکەی دایم بێت بە دەوین مابوو چ بە تو جوین دابوو. کاکە پیرەمێردەک بەهرە های دەکرد. هانی کاوێژێ دەکەم گوتم تەماشا تەماشا گوتم برادەرجی گوتم تەماشا ئەوەی دەکاتن ئەوها دەکاتن دانێ ئەو دوو دانەشینە مابوو گوتی کاوەرە وەرە شەگبا بۆ فشەی بە کوێ دەکەی ئەوجا لەگەر جوونەکەی فیتە دەهات بەس بزانە ئەو ئەو زۆر کەسێ وایە. والله هەردوو چاو دەردەینم ڕێژ سلاوم هێنو ئەلێرەوە تسدەیە ئەخە خوا جوانە جووندان خوا لەو پیرەمێردان وەرە لۆ گەنجانی جوان نییە ئەزە گوتم مام عەز عەیران ئەدی باشە مەبەست لە منداران جوانە ها. چ جوون جوندە لە منداران جوانە لە مندار هەیە لە کۆمێنت جوندە والله بە دەنگمەند یعنی کۆمێنت بنێت کابرا قسەی پێ برێ کابرا ڤیدیۆش دروست کرد شش جوانی دروست کرد پێوەمانی بۆ ئەمە لۆ بچم قسەی پێ برێم یعنی چ چ چ ویژدانێک چ شتێک ئەو یعنی چ شتێک گۆشتی قبوڵ دەکەن نازم برێم چ هەدی یان یعنی تو دیسلایک ویژدانە قسە بە بەرامبەر کردی هەدی دیسلایک شو هەمان شت آه، زۆر ڤیدیۆکە سەیرە، بەدڵ نییە لۆ دیسلایک دەکەی دیسلایک مەکە بڕۆ ڤیدیۆکەی تەماشا مەکە بڕۆ دەرێ عقدیان لێ دەرە حەقت ئەو حەقدە زۆر پیسە. سبسکرایبی کەناڵەکە هەر مەکەت یعنی سەکسکرایبیان مەکەن سەکی سەکی سەکری فەقێ پرسیارەکە ئەتۆ قورس دێ هەمزە. بە قورعانێ من خۆم پێ سوک نییە بەڕاستی من زۆر قورسم. باشە کاکە ئەو تخوا قسەیە. مەبەست مەبەست نا. ئەو چیانە کاکە لێ دۆ بەتەم شارسمەکەکەم تخوا ئەو چیانە کوڕەکەنە ئەو کوڕەکەی هەرشان کوڕم وڵا خوا؟ استغفر الله بگۆڕ بگۆڕ لای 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 کاکە لای دەخرا. گەی confirm. نا بۆ مناڵی ساف و لوس و جوان و نازەنین و ناز. سڵاو لە هاوڕێیانی تیکتۆک هیوادارم follow م بکەن. ئەمن زۆر ئەمە بەس ڕاگرە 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 بە جدی زۆر زۆرم عزبی چاوی مامۆستامە چاوی چاوەچی مامزانی ئاسکانی غەزالانی هەیە غەزالی غەزالی مەستە چاوی زۆر زۆر جوانە وەڵی بە جدی مامۆستا سڵاو ڕێزم لۆ مامۆستا خدر بێگەلاسی لێرەوە تا گوندی بێگەلاسی مەبەست بە جدی چاوی زۆر جوانە بە جدی تەمشای ئاخری چاوی کە چۆن هاتەوە جیرانێکمان هەبوو ناوی عەبوو بە عەبوو پێمان دەگۆ عەبوو ئەوی لە کورامی دەزانی عەبوو ماشەڵە چاوێکی مامۆستا خدر بێگەلاسی چاوەکی زۆر جوانی ئاسکانی هەبوو خومارانی زۆر خومار و ینی مەدهۆش دەکە بە جدی مەدهۆشانی چاوی زۆر مەدهۆشکەرە. والله وایە بەس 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 ئەم ستایلی مامۆستان بەدر نیە پستالێکی با پێشتری جوانتر نەبوو خۆی مامۆستا جەماعەت ئەنگوست دەرێ وەڵای ستایلی ئەمن ئەمنی پێشترم پێ جوانتر بوو مامۆستا ئەمنیشی پێشتر پێ جوان بوو وەڵای ئەمە حەز دەکەین مامۆستا قدرەکە حەز دەکەین بگەڕێین نوێ ستایلی پێشوو زۆر زۆر جوانە بە کۆی مامۆستای بەڕێز comment تەمشە comment کە خۆت زانت چەند کەس ستایلی ئێستا پێ جوانیان کۆنەکەی پێ جوان خۆتە زانت. لا ها کۆنیان ئێستا بەس ئەوەندەی بنووسن لە comment ی کۆنیان ئێستا با بڕوا ئینجا زام دەتانین بیگەڕێینەوە ستایلە کۆنەکەی یەڵا یەڵا زەرورە ئاه ماشاءاللە لەو سەرەی دەرێ. پرچشی ئەسلی ئەمە بەس هاوچی پرچی معادنی هەموو ڕۆی هەموو هەروەرە هەموو ڕۆی نما. ئەوە باشە پرچلوە لاتێ تو پرچلوە هەروەرەیە. ئێ کورەوە احتیادی برام ویراسیە. وەڵای ماستە خدری باشتری. ئەوەی گەڕقی لەمانە یان باری دەرونی تاوانە یاخود مەرجیمانە. ئەک مارە و دانت خۆ قسە بکردیوە. No comment بەس وەڵای هیچ نەبوو بەداخەوە. قڕم بەسەر ئا قڕم بەسەر لەو معلومات الدقيق خۆ قەپە پیسانە بەدەوە نا وش کورە وەڵا مامەز لێی دا what the fuck what the fuck بژی بارە بژی بارە بژی بارە ئەمە ناشتاک بژی بارە یەک قسە پێگوتی یەک قسەش پێگوتی دوو شەقی لێدات و ئەو یاسای ژیانە. یاسا شەمەدەفەر لەسەر کەس ڕادەوەستی ناخێر شەمەدەفەر بەس لە سکەی لە وێزگەی خۆی ڕادەوەستی لەسەر سکە دەڕوا بەردەوامە یەک شەقش لێدای دە شەقی لێدای بەبێ منەت. ئەفەرم کورسی تێبەردە. مەبەس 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 ئەو کوڕە ڤیدیۆ ڤیدیۆش کرد دەگوت جەماعەت ئەنگۆ زۆر بێعەقڵن نازم دەگوت ئەم دەگوت ئەنگۆ هەر ئەوەی دەکەن سپێ دەرێن follow like م و دەکەن ئەمش account ەکەن دەفرۆشم بەکێکە بنووسین ئەوە ئەوە دەگۆ والله ئەی جەماعەت ئەجا ڕێز بەکێک بۆ بنووسین جەماعەت شەرمە. follow یان کردێ بەس لەو کارە زەرەرتان کرد بەس لا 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 ئەوە ئازای چی؟ ئەوە زۆڵی بازرگانی زۆڵی بزنس جەماعەت ئەوەی بازرگانی وەرە ئەمەش یوتیوبەکمان هەیە یوتیوبش کە دانانێ ئێمە بەس بەکەی خۆمان بیفرێنین و دوای بیفرۆشنەوە کاکە ئاگاتان لێیە کابراش تیکتۆکی دادەنێ follow ی full دەکا و دەفرۆشتەوە بە کێک ویستی دەدا والله عادی ئەوەیە ئیش فێر بن ئەوە بازرگانیە بەڕێ ئەمە ئیشی ئەمە ئەمە future ە ئەمە داهاتوە تێبگەن ئەوە دەست ماسۆنی لە پشتەمە بەس دەبێ بزانین یعنی ئەو پارەیە ساعک ماسۆنی دەبا طبعا ئێستا ئەو نەعلێ هاس یەک دوو سێ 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 گۆشتی تێدا ماسۆنی ئەدی خەتەکانی بیجامەش سێیە سپیەکان ئەو وڵای ها شتۆش کەش مەبەست ئەو عامودەکە عامودە سێ خەت پێوێ کابراشی زۆر خەتەر دەچ ئاگادار وایەرەکە پشتی شت خۆ سێ خەت نییە ئاگە تەمشەت کردبی کام ئەوە سێکی بن نییە یەک دوو سێ سێ برار هەمووی قەلبی بلە بلە غەمباری ماسۆنیە سڵاو ڕێزمی لۆ کاک بلە غەمبار ئەها ئەدیداسەکە یەک دوو سێ یەک دوو سێ بلە ماسۆنی جەماعەت ئەمە لێرە ڕامانگەیان بلە ماسۆنیە ئیتر جەما بخۆتان بڕۆن لە comment لۆی بنووسن بلە ماسۆنی کیف خۆتان ئەمە حەقم نییە ماسۆی دەرچوو بە بەڵگەش و سەلمانمان وانە کاک وەزار بلە ماسۆنی چاوی مازەکەن کاکە بلە ئەڵە برا ماسۆنی لە تاوە بەخوای جەماعەت لە هەمووی باشترە. ئەرمە بەس. ئەوە خۆم ڕەق ڕەق کەم بابرە شەبەکەی نەما. ئەوە نییە چێ ئەوە ڕیتا نییە ڕیتا فلیمی ئەو گۆرانەکە دیرە ڕیتا ڕیتا وەرە لەم. لێرە ئەوە بۆ لێرە قەرە بووە ها، بەخوای زۆر پێ دەستیا حەز دەکەم ڕیتا دەتەوە. ڕەشی تۆ ڕەشی قەتباریشی قەیناکە. ڕەشی تۆ ڕەشی قەتباریشی قەیناکە. ڕیتە ڕیتە جەماعەت وەڵای پێ دەستی بڕێک لێرە قەرەو بووە لێرە نان و گۆشتی باش خواردیە پیازیش. طبعا طبعا بەسڵاو ڕێژمانێ بۆ مەساڕی مەسارێ مەسارێ مەسەر یونان مە دیشم ئەمە بەس بزانێ خەرچی لوبنانە على اساس خطك ما ديز نيكس ئەومان ڤان دام هاو. يا هلا. هەوادارە خۆشەویستەکان کێشم زیای کردووە لەمەودا پێویستم بەیان بە تەمرین هەیە. وەڵا خۆشەویستان بەیانی ڕاکردن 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 سوودی زۆر زۆرە. هاتکەوە ڤان دام هاتکەوە. والله برا ما ڤان دام بەزەوقە زەلۆ. دڵی تەڕە. بۆ سبێنە زۆی ڕێگامون لە فرمەی خێوەیە ئەوەش لە ڕاضی دەکە وەڵا بژی مامۆ ڤان دام. بەش مامۆ ڤان دام وەڵا پێ ناخۆش نەبی قەلبت هەموو چەوریە هەمووی قەلبت چەوریە. بەچە ئارە وەڵا پێویست بە زیاترە زیاتر. مامە ڤان ئەوەی زۆر خۆشش دەرێت لایک مامە ڤان دام. لایک مامە ڤان دام. بڕۆ خۆتی ڤان دام. کار باشم کوژای تۆ جەماعەت. لە قتێش بڕۆ. خوا بەخوا برام ساقیتی. ئەرێ وەڵڵا ساقیتی. کورە نەک ساقیت سقوتە. ساقیتش نی ساقیت چالەبی احتمالی هەیە بەس سقوتی سقوت حەسان ئابی. پێم وای خۆ بڵێی. وەڵا من هەموو کەس دەزانێت چەنم. وەڵا من نازانم. چۆن نازانی من 2018 لەدایک بووم. 2018 وەرە لای مامی خۆ بکەوە. طبعا ژن دژمنی ئەوەیە پرسیاری تەمەنی لێ بکەی لۆ معلومات زۆر زۆر دژمنە یعنی ڕاست جواب ناداتەوە. هۆزان شارەزا لە بواری ئەوە تەمەنی کچان وان. هەی خوا لە دڕدەوەدا. هەموو ڕەگەزێک پێویستی بە پێویستی بە ڕەگەزەکەی ترە. سێکسە بەڵام لە تێ سێکست بۆ چییە تۆ ڕوبعی سێکست بۆ چییە تۆ؟ مەهاشە ڕبع سێکس. چێ؟ کورە بۆی مردم کورە بۆی مردم خۆیان بۆی مردم. لە خۆی سێنات. کورە بۆی مردم بە حەقی خوای لە بەشەو کوسی لێ نادەم کابرای زۆر سێر زۆر. دانی slow motion لۆ بکەی slow motion لۆ بکەی slow motion لۆ بکە. دوو سێ. What the fuck? بەدەست خۆی گرتەوە بەس بەدەست خۆی گرتەوە. کەواتە شارەزای وەڵا بژی. دوورەوە خۆشم ویستی خۆشیت ویستم لە دوورەوە. ئەوەش ڕۆمانسیەت پیاو باشە کاکە باز ها برێم کورد ها برێم پیاوی کورد ڕۆمانسیەت نییە دەبڕم دەبڕ ئاوەڵە شاش ڕۆمانسیەت لای بەخۆترین ڤیدیۆ. ئەی برا ئەوە کاک عەبدوڵڵا هەیە خۆ بە حساب ناو سەرە کارەبا لێی دەدا. وەڵا بژی کاک عەبدوڵڵا ڤیدیۆکی جوان. بەس کاک عەبدوڵڵا کوڕێکی خۆشەویستە لە ناو تیکتۆکی چەند کەس ئارە وەڵا دەیناسن. زۆر زۆر کوڕێکی محتەڕەم و ئەرێ وەڵا. سەرکەوتوو خواتە من درێژکە ئیشاءاللە بە تەندروست باشی بژی ئیشاءاللە هەموو کات. تر جەماعەت لێرە هاتین کۆتایی ڤیدیۆکە هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێتن وەکو گوتم یەکەم ئەگە ویستان برمە دروستکەم هاشتاگ برمە ئەوە لە comment بنووسن هاشتاگ برمە زانیم برمەی بە بەسینجی خۆشە جەماعەت مەبەست ئەستا لە برمەی بە بەسینجی. برمەی یاڵا برمەی مەبەست کنجی هاشتاگ بنووسن لە comment. ئەوە لە comment پێم والله بڵێن نەگاتە ڤیدیۆکە سەر چ لە زەڵایکی. دەبمەوە ئەبوو خوای گەورەی مەبەست نەگاتە سەر و چ لە زەڵایکی عاجز دەم کەیف خۆشە. ئازەوای لە 50 هەزاری. ئیتر عاجزی مەکەنەوە. ڕیکۆردی لایکت چەندە لە کەناڵت؟ زۆرترین لایک لات لا ڤیدیۆشی. یەک ڤیدیۆی. وەبزانم نەگەیش، وەبزانم چ هەزارە، وەبزانم. چ هەزار؟ وەبزانم. جەماعەت لە بەخاتری برمەکەی مەبەستی بیکەنە 50 هەزار لایک. وعدی بگەمە سەر چ هەزار لای برمەی دروست دەکەم، وعد. ئەلێ، ئەستا لێرە وعد. وعد، ئەگەر ئەو ڤیدیۆیە گەیشتە سەروی 40,000 لایک، ئەمن ڤیدیۆی دروستکردنی برمە دەکەم بە ڤلۆگی شەو دەستمە لای هۆزانی برمەکەی دەدەمێ و دەی بخوا بە ڤلۆگەوە. ئەڵڵام، برمەی بە بەسکنجی. هاڕێن خۆشی هیواخوازم ڤیدیۆکەتان بەدڵ بێت، لایکی ڤیدیۆکە بکەن ئەگەر لەبیر نەکەن. هیواخوازم برمەی بە بەستیش بخۆم، بەس خواردنی برمەی بە بەستی دەگەڕێتەوە سەر ئێوە، ئێوە دەبی بڕیاردەن بە لایکەکانتان. جی جی. حەز لە برمەی منە با لایک بکەن. و ئەگەر گەیشت سەر و 40,000 لایکیش ئەوە ئینشاڵڵا part ی دووش دەکەین لەگەڵ هۆزانی. ئینشاڵڵا. دەتا ڤیدیۆکەی تا کاتێکی تر خواتان لەگەڵ و هەر شاد بن. اینکه وزن شدانه. خۆتان لێ بێ.